کوردستان بگاتە خای شێنشتیمان و دە بندەقەلغانی پۆلاین بەڕووی دوژمناندا. پێشمەرگە دێرینەکان دەڵێن ئێستاش لولەی تفەنگکانمان هەر گەرمە و بەڕوو حیجاران بەرگری لە خاکی کوردستان دەکەین. ماوەی حەوت مانگە لە قی شارباژێ کوردستان لە ناحیەی تازە جێگیر بوون و بەردەوامن لە بەرگری و پاراستنی گەلی کورد. بەڵێنیش دووپا دەکەنەوە کە هەردەم پارێزەر و داکۆکەکاری سەرسەختی مافەڕەوەکانیان بن بێ جیاوازی. خەڵکی کەرکووکیش دڵنیا دەکەنەوە ڕێگە نادەن تیرۆریستان جارێکی تر سنووری کوردستان ببەزێنن. هەموو دۆژمەرگەی دێرین، هەموو خەڵکانی خانەنشین، خەڵکانی تێکۆشەر و خۆبەخش کە ماوەی شانازیە کورد تا خەڵکی لەو بابەتە خەڵکە تێکۆشەرانەی مابێت هیچ بە هیچ شێوەیەک داگیرکەران ناتوانن زەفەر بە خەڵکی کوردستان برن و خاچی کوردستان داگیر بکەن، یا ئەگەر داگیریشیان کردبێت دەبێت بە ناچاری بەجێی بێڵن و ئەگەر بەجێی نەهێڵن بە زەبری تفەنگ پیان بەجێ دێڵن. لە هەر لحظەیەکدا کە هەڕەشە بکەوێتە سەر ئاسایشی نەتەوەی ئێمە، ئەو پێشمەرگانە وەکو پشکۆی ژێرژی لە مۆوان دوای دەگەشێنەوە و دەبنە نمونەی بەرگری و دێنەوە سەنگەرەکان و دەبنە مامۆستا بۆ ئەو جیلە نوێنەی. هەشت شوێنە پێویستی بێ ئێمە حاضر و ئامادەین. لە هەشت شوێنە ئێشێتی پێویستی بێ بۆ شەڕی دەعاش بێ بۆ هەشت شوێنێک بێ ئامادەین. پێشمەرگە دێرینەکان ئاماژە بەوە دەکەن چۆن لە ڕابردوودا خەباتمان کردووە دژی ڕژێمی بەعث ئێستاش بەردەوامین لەو ڕێبازە و تاک و بەتەواوی خاکی کوردستان پاک بکەینەوە لە ناحەزان و دوژمنانی کورد. ئێمە وەک پێشمەرگە دێرینەکانی لقی شارباژێر دووکان پێشمەرگەی خانیشین خۆبەخش ئامادەین هەر لە سەربەستێکی خاکی کوردستان خوێنی خۆمان بەخت بکەین، کوردستان بکەینە گۆڕستان بۆ چەتەکانی داعش. هەر لە زووە کە ئامادەی پێشمەرگایەتیمان تیا بکە بەرامبەر ڕژێمی حیزبی باسی فاشی جەنگاوین، ئێستاش هەر ئامادەین لە پێناو خاکی ئەم کوردستانە بۆ لە دژ دوژمنانی گەلی کورد ناحەزانی کورد. ئێمە وەعدمان داوە، سوێنمان خواردووە بە خاکە پیرۆزەکەی کوردستان، بە خاکی کەرکووکی خۆشەویست، وەکو ئەوەی مامی گەورە و خۆشەویستمان پێی ڕاگەیاندووین کەرکووک قودسی کوردستانە. وەعدمان داوە بە خوێنی شەهیدان، بە خەڵکی کوردستان، بە خەڵکی ئازا و قارەمانی شاری کەرکووک، بز بە بستی ئەم وڵاتە بەجێ نایلین ئەبێ ئەوەی بێوێ ئەم وڵاتەمان لێداگیرکە بیکەین بە گۆڕستانیان دەرزێکی وایەن دادایدەین هەتا ماون جارێکی تر نەتوانن باسی سنووری کوردستان و شاری کەرکووکی خۆشەویست بکەن. بە شەرەفێکی گەورەی ئەزانین کە هاتوین دیفاع لە خاکی کوردستان و لە خاکی پیرۆزی کەرکووک بکەین، ئێمە هاتوین بە جیانی خۆمان کوردستان بپارێزین، کەرکووک بپارێزین و لێرەشەوە تەئمینی دڵی هەموو کەرکووکەکانەکەین کە بە جیانی خۆمان کەرکووک دەپارێزین، نایڵین داعش یەک بست لە شوێنەکانی خۆیان بێتە پێشەوە و هەموو ئەم پێشمەرگانەش خۆبەخشن بە چەک و تفاقی خۆیان، تفاقی جەنگی خۆیانەوە هاتوون بۆ ئێرە، هاتوون دیفاع لە کەرکووک بکەن. ئێمە مورچی هیچ کەسێکمان ناوێت، تەمامان لە بستە خاکی هیچ کەسێک دانیە، بەڵام بستە خاکی خۆشمان نادێن بە هیچ کەسێک و ئەم کوردستانە دەکەینە گۆڕستانێک بۆ ئەو داعشانە، ئەو داعشانە دەبێ ئێرە بۆیان دەکەین بە گۆڕستان. نەیڵێن یەک بستە خاک لە خاکی ئێمە پیسکەن و گڵاوکەن و داگیری کەن. پێشمەرگە دێرینەکان ئێستاش وەکو جاران خۆشەویستی خاک و نیشتمان هەمیشە دەست بە تفەنگن لە سەنگەرەکاندا، ئێستاش بە هەمان ڕوحیەتی جاران بەرگری لە خاکی کوردستان دەکەن و بەڵێنیش نوێ دەکەنەوە بەردەوام بن لە خەبات تاک و خەونە بەدینەهاتووەکان جێبەجێ بن و کە ئەویش ئازادی تەواوی کوردستانە. ئەگەر ببن بە پێشمەرگە هەر چوار پارچە و لەبیر نەچێ، هەر لە کوباونی دێمەوە بەرە و شنگال و شاورەکەی باو بە گوڕگوڕێم. محەممەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، ناحیەی تازە. سادی ئەحمەد پیرەندەن، مەکتەبی سیاسی شێتی نیشتیمانی کوردستان.